لسر پاشەکەوت ویستم پرسیار بکەم کە چی التیزام دەکا یان چی دێدێ و بابەتی مناقشە و لە پرۆژە یاساکەدا شوێنی دەکرێتەوە، بەڵام بەر لەوە هەرێمی کوردستان التیزام دەکات بەم ڕێککەوتنی ئێستا لەگەڵ بەغداهێتی بە و تەلەبانی لە ناو پرۆژە یاسای بودجەدا لەسەرێتی هیچ ئیشکالێتێک دروست نابێ. کا کارزان، من دڵنیایی سەتاسەد دەدەم کە حکوومەتی هەرێمی کوردستان لە دووە هەمین موازنەشدا کە هی ساڵی 2021 بوو بە شێوازێکی سەتاسەد پابەند بوو بەو ڕێککەوتنەی کە لە بینی حکوومەتی هەرێم و حکوومەتی فدرالی هەبوو. ئەوەی کە پابەند نەبوو بە ڕێککەوتنەکە حکوومەتی فدرالی بوو. ئێمە خۆمان دەزانین کە ئەو هەناردەکردنی 250,000 بەرمیل نەوتی ڕۆژانە فەرستکراوە سەر هەرێمی کوردستان بە نرخی سۆمۆ وەک مەقاسەیەک جێبەجێ دەکرێت، حکوومەتی هەرێم مطلقاً پابەند بوو. ئەمە دەبێ ئەم مۆزوعە ببڕێتەوە و سەتاسەدین لەسەر ئەو مۆزوعە. دواتر ڕێککەوتنێک کرا کە فەرقی مەقاسە لە بینی ئەو داهاتەی کە دەبێ حکوومەتی فدرالی بداتە هەرێمی کوردستان لەگەڵ ئەو داهاتەی کە لە نێوخۆی هەرێمی کوردستانەوە هەیە پێدەچوو. دوای چەندین کۆبوونەوە لە بینی دیوانی چاودێری دارایی هەردوو لایەن وا ڕێککەوتن کە ئەم فەرقە نزیکەی 200 ملیارێکە دەبێ حکوومەتی فدرالی مانگانە 200 ملیار بۆ حکوومەتی هەرێمی کوردستان بنێرێت وەکو تەواوکاری بودجە وەکو ئەم سلفەیە. بەڵام لە ساڵی 2021دا لە جێی 12 سلفە تەنها 5 سلفە نێردرا. لە ساڵی 2022 کە بە پێی مادەی 13 قانونی ئیدارەی مالی ژمارە 6 ساڵی 2018 کاری کردووە دەبووە 12 سلفە بنێرێت، بەڵام تەنها 2 سلفەیان نارد. لە بەپێی هەمان ئەمڕۆش کە ئێستا لە کۆتایی مانگی چوارین هێشتان لە عێراق کار بە مادەی 13 قانونی ئیدارەی مالی دەکرێت، دەبووە تا ئەمڕۆش مانگانە حکوومەتی عێراق 200 ملیاری بۆ هەرێمی کوردستان بنێرێت نەناردووە. ئەمە لێرە پرسیارەکەوە ئایا هەرێم پابەند نەبووە یان حکوومەتی فدرالی بە دڵنیاییەوە هەرێم پابەند بووە؟ حکوومەتی فدرالی پابەندەوە. ئەمە یەک. دووەمیان مەوزوعی پرسیارێکی تر جەنابە دەل لەسەر مەوزوعی پابەند بوون کرد لەگەڵ دکتۆری بارێزیش. ئێمە دڵنیاین حکوومەتی هەرێم لەو موازنەشدا پابەند دەبێت، نەک بە ناچاری کە دادگای پاریس قەراری داوە نەوتی هەرێمی کوردستان ڕاگیراوە. بۆیە ئێمە کاکسیپان ئەو بۆ زۆر جار ئەو مەسەلەی ناچاری ڕەت دەکرێتەوە. ئەگەر دکتۆر جەلال باسی لەوە کرد کە ئێستا هەرێم چونکە یعنی قسەکە لەسەرەوەیە ئەگەر ناچاری نیە خۆ پێشووتر هەرم دەیتوانی ئەم ڕێککەوتنە بکا لەگەڵ بەغدا و نەوتەکەی لە ڕێگەی سۆمەوە بفرۆشێ بۆ نەیکرد تا بڕیارەکەی دادگانە هاتە ئارە. کاکارزان، من بۆیە دەڵێم ناچاری نیە، بۆیە دەڵێم ناچاری نیە. تەقریبەن مانگێک بەر لەوەی دادگای پاریس، دادگای ناوبژوانی پاریس بڕیار لەسەر هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان بدات، حکوومەتی هەرێم و حکوومەتی فدرالی اتفاقیان لەسەر هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان کردووە. دوای ئەوەی کە دادگای پاریس هیچ بڕیارەکەی دەرکرد، هیچ بەندێک لەو بەندانەی لە موازنەدا جێگیر کراوە لەسەر هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان نەگۆڕاوە. ئەم ئەتفاقی کە ئێستا هەیە هەمان ئەو ئەتفاقی پێش ئەوەی دادگای پاریس بڕیارەکە بدا. ئەمە مەوزوعەکە هیچ ناچاری نییە بەر لەوەی دادگای کەش بڕیار بدا. ئێمە ئەتفاقمان کردووە و بە دڵنیایی شەوە هەرێمی کوردستان پێوە پابەند دەبێ. ئێمە هەم ئەگەر گومانێک هەبێ لە پابەند نەبوون لەلایەن حکوومەتی فدرالیەوە، بەڵام ئەم جارە نیازپاکیەکی باش هەیە، نزبەی گومانەکان کەمترن لە ساڵانی ڕابردوو. هیوایەکی باشمان هەیە کە ئەم جارە حکوومەتی فدرالی پابەند ببێت بەو ڕێککەوتنە کە لەگەڵ هەرێمی کردووە. پرسیارێکی تری جەنابت لەسەر مەسەلەی پاشەکەوت، بەڵێ، ئەم مەوزوعە زۆر مهمە. بەڵێ کاکارزان، مەوزوعی پاشەکەوت بەداخەوە. من لێرەوە لەو کانالە و لە ڕێگەی جەنابتەوە بۆ خەڵکی کوردستان دەڵێم بەداخەوە برادەرانی نەوەی نوێ، هەڵساون داواکاریەکیان پێشکەش بە لێژنەی دارایی کردووە کە مادەیەک بۆ تعویزی یان بۆ قەرەبووکردنەوەی پاشەکەوت و لێبڕینی موچە دابنرێت. سەرۆکی ئەنجومەنی نوێنەران هەوامشی کردووە و تەحویلی کردووە بۆ لێژنەی ماڵی. ئەمە بەو مانایە ناگەینێت کە برادەرانی نەوەی نوێ توانی ویانە مادەیەک یان حکوومەتی فدرالی یان حکوومەتی هەرێم ناچار بکەن پاشەکەوتەکە بگێڕن. منیش وەکو ئەندامێکی ئەنجومەنی نوێنەران ئەمڕۆ دەتوانم داواکاریەک بە ڕەسمی بنووسم لەسەر هەر بابەتێک کە یاسایی بێ، لەسەر هەر بابەتێک کە پێم باش بێ لە موازنەی عێراقدا جێبەجێ بکرێت، بدەمە دەست جەنابی سەرۆکی
انجمنی نوران تحویل دکه با لجنه مالی اما با امانه ناگین روزانه دیان دیان نوسراوی و لان سروکی مجلسی نوران و دنیر درد با لجنه مالی بلام امانه ناگیند که ایتر تاو او جگیر بو یعنی اما هست کردن پیمانوه بداخه و هست کردن با یاری کردن با هست و سوزی موچخوران که لچاروانی ورگیرتنوی او پاشکوتن که بداخه و با های ظروفه کی ناچاری با های برینی بودجه هرمی کردستان و حکومت هرم به ناچاری پاشکوتی کردو نده بایا جاره هست و سوزی یاری به هست و سوزی خلق بکره.